کەسێک لە ڕووی یاساییەوە و مافی ئەوەی نیە بڵێ من براوە یەکەم پۆستی پارێزگار و سەرۆکی ئەنجومەن دوو ساڵ بە دوو ساڵ من پرۆسەی دوو ساڵ بە دوو ساڵم پێ باشن پۆستێکە کە خەڵک یاوێتی بە بزوتنەوەی گۆڕان نەک بزوتنەوەی گۆڕان چاو لە بەردرگای خەڵک بێ یا سواڵی بۆ کردبێ مەگەر خوا گەرنا کۆبنەوەی حەوتەمی شەر و کۆبنی ششەم و پێنجەم و چوارەمە بێت یاسایەک ڕێگە نایە پۆستی پارێزگار لەسەر سینیەک لە ئاڵتون بین بە گۆڕان کە ململانی سەختی لەبەر کرد بەنایدین ئێمە سوورین لەسەر ئەوەی کە دوو ساڵ یەکەم بۆ بزوتنەوەی گۆڕان کەناڵی ئەهلی بێلایەن